من خزمەتکاری ماڵی مەلا مستەفا، من خەریکە خاکەکەی ماڵی مەلا مستەفا مەسکوونم بکەم. دابەزە لە ڕەتانەیە بە خودا تاڵەبانی. خەریکە خاکەکەی ماڵی مەلا مستەفا هواي يقولون يا بس ليش طبوا الاربيل؟ ليش تقول كردستان هواي حلوه؟ عمي ما اقول انا بس اكتم. ئی بە دوژمنی ئەمەیە بەڵام ئەی لە ئەمە نەبین لۆ کاکە لۆ بای بام لۆ یعنی گوناح بۆ مە کورد بوون کورە مە کرد لەسەرتان بە جواب دێن تا خۆمان ئەم شتە کرد ئێستا کابرایەک لەو سەری لە سەبانی و کۆدرە فڕان 4 میلیۆن کەس تەمەشا کۆدرەیان کرد شانسی من ڕێگا وتم خوا با سەرۆک پێشوازی لێ نەکا ئیلا سەرۆک پێشوازی لێ کرد بە نەدی ئەوام لێ هات کاکە. يا بس هواي يقولون يا بس ليش طبوا الاربيل؟ ليش تقول كردستان هواي حلوه؟ عمي ما اقول انا بس اكتم. نەڕۆن لە خودای بترسن، بڕۆن لەو ڤیدیۆی لە عەبدی نەترسن، بڕۆن. کابرایەک وەرەجاعێنێک لە بەغدا هاتیە عەرەبە شوقە دایتێ، ڕەزمەت لەگەلی گرتیتەوە بە شەدە دۆلارت دایتێ، سارێ ڕەنجت دایتێ. شێخی بادینا دەچی دوو سندق ماسی دەباتن لۆ ئاکرێ، سەیتەرەی ئاکرێ یانەی من دەکات، دەبێ بگەڕێوە، چێ نابیت بگەڕێوە. پێسە نارم لەبەر چییە؟ ئەلعان ئەوجا من قسەی حەق دەکەم لۆ ملەتی خۆم. يا بس هواي يقولون يا بس ليش طبوا الاربيل؟ ليش تقول كردستان هواي حلوه؟ عمي ما اقول انا بس اكتم. بەداخەوە فعلەن منیش تەئسیری کردم، زانی بۆ تەئسیری تێ کردم. تۆ بناغەیەکی خانوو دروست بکەی، کابرایەک بێ لەو گۆڕە لێت داگیر کات، ئەوەی لاتوە. یعنی بەڕاستی بەداخەوە مخابیلەوە کە حکومەتێکی وەکو کوردی، حکومەتی کوردی بۆ بێگانەکە بڕژێ، بەڵام من ئیهمال کرێ. ئەگەر خەڵکیش قسە دەکات لە فەیسبوکەکانە دەبینێ، لە تیکتۆکە دەڵێ پەرین شازادە دەکڕوزێتەوە سواڵکەرە. نەخێر گیانەکە، من سواڵکەر نیم، بەڵام تۆ ڕەنج جێگە دەی با بە با نەچێ، دارێک بەخێ وەردەکەی با بە لەبەرەکەی بخۆی. يا بس هواي يقولون يا بس ليش طبوا الاربيل؟ ليش تقول كردستان هواي حلوه؟ عمي ما اقول انا بس اكتم. کاک نێچیر، ڕەنگزۆڤەرتان دایکی ئەوە عەرەبەی، خۆ بە پێمان ناخۆش نییە، مەسەلە تایفی نییە، بەس یەک بەرگ دبە بەنزین ئەوە نەفت نییە لە مالم، نەفت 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 ئەیاوە، ئەگۆ ئەو هەم نەفتەی دەدزن بەس نییە پارتی و یەکێتی بەس نییە؟ تەمەشا عەمەلە بە عەمەلە بەدە هەزاری بەدە هەزاری لە فرنیمە هەتا کەنجێ نازانم نەبدەمە مارم بنەم نەبدەمە ژیانم ها بەدە هەزاری کاکە نازانم بە چ بەسە ڕەسۆفەر و مەلعەب و دەستنە مەلعەبی دەولی ها دەستنە دیار تۆپانێ ئاخیر مۆدیل دنیاتان لە دووە بەسە و ژیانە. يا بس هواي يقولون يا بس ليش طبوا الاربيل؟ ليش تقول كردستان هواي حلوه؟ عمي ما اقول انا بس اكتم. ئەشەم بدانم هەولێری بەجێ دێنم تەواو بڕۆن دەچمە ئەوروپای. لۆ خێر کوڕم؟ عالەمە چ بەقرە ژاتە سندێکە سەرۆکی من گرتیە لە تەنیشت سەرۆکی من دانیشتیە. عەمریش عومر خوا 25 سال سەرۆک بە تا سەر ڕووبەڕوو نەدیتیە. چ درەکم بە هەولێری خۆش بیتن. يا بس هواي يقولون يا بس ليش طبوا الاربيل؟ ليش تقول كردستان هواي حلوه؟ عمي ما اقول انا بس اكتم. حتى ئێمەش لە سەرۆکی کوردستان ئەو لەمە عارەبەک دەگەیشتە کنی، بەس کوردە چی وەکی ما بە 10,000 سارتە دەگەینە کنی. لا والله لا تعمل. وەنیە دی بە هەزاران گەنج ئاواتی دی بگەیشتە کنی، بە هەزاران گەنج خۆ خۆشەویستە ئەگە خەرچی خۆشی نێتن ئەو قسانە ناکات. يا بس هواي يقولون يا بس ليش طبوا الاربيل؟ ليش تقول كردستان هواي حلوه؟ عمي ما اقول انا بس اكتم. سڵاو بۆ هەموو هەوادارانی خۆم. 25 ساڵە، 25 ساڵە ئەم باجە بە هەر کەسێک بێت لە هەموو دنیا ڕێز و تەقدیری تایبەتی خۆیەوە ئەتوانێت بچێتە لای جەنابی سەرۆک، کەچی من نەمتوانێت بچمە لای جەنابی سەرۆک، بەڵام عەرەبێک لەو لاوە. هاتووە بەس ئەوەندەی گوتووە لەسەربان خۆم فڕێ بدەمە خوارێ ئاواتی چەند ساڵەی بۆ هاتە دی لە کوردستان بەداخەوە بەڵام ئێمەش وەکو ئافرەت هەر ڕووبەڕووی جەنگ بووینەتەوە لە شەڕی داعش بەیانیمان کردووە ڕاپۆرتمان کردووە کاری هونەریمان کردووە لە شەقامەکان ئێمە پێشەنگ بووین لە ناو سۆشیال میدیاش ئێستا جەنگێک ئەکەین ڕۆژ نییە ئافرەتێک نەکوژرێ داوامان کردووە وەکو حەقێکی خۆمان وەکو کچە شەهیدێک جەنابی سەرۆک ببینین نەمانتوانیوە. هواي يقولوا لي يابا ليش طبوا الاربيل ليش تقول كردستان هواي حلوه عمي ما اقول انا بس اكل. سڵاو جەماعەت ئەوە چۆر سەعات و نیوە سلکۆتی بەرگای دێنم چمە کوێر سۆرەکە بۆ منە ڕۆستی چ خودێ قەدیکە بۆ بۆ پێنج دەقیقە چۆرەکە کە دێمەگاینە کوێر و خڵاس با سۆرەکە بۆ منە ڕۆستی ئەوەرە خۆ بۆ خودێ بگەینم بۆ مەسعود بارزانی بگەینم بۆ برا گەورە بگەینم و نێچیروان بارزانی بگەینم ئەوەرە موارن من ئەز بێ سۆرەمە سۆرەکی کەنە پێشکەشی هەدیە من ئەمە جۆری ئەوە حوڵێ منە کۆچمە دەومە چۆر ساعت و نیو پێنج ساعت دێ ڕۆسم یۆڕەبی خودێ هەوەرەمە بگەینن. يا بس هواي يقولوا لي يابا ليش طبوا الاربيل ليش تقول كردستان هواي حلوه عمي ما اقول انا بس اكل. لە بۆ هەموو خەڵکی کوردستان عاڕەبش پێپەتیان هینایتە کوردستان ڕەنزۆڤەریان لۆ کڕیا لەگەر ڕێزم ئەمیش پشتگیری مەسعود مەساری دەکەم هیچی تکە هیچی تکە مافم بۆ ئیزبەی ونما پێش. يا بس هواي يقولوا لي يابا ليش طبوا الاربيل ليش تقول كردستان هواي حلوة عمي ما اقول انا بس اكل. دەربارەی سەرۆکی قەت نەدەبایە ڕەسمی لەگەڵ بوویتەوە زام ڕادیۆ باوە بەزام نابێ بخوانە بۆش دەرێم هەموو جارێ هەموو جارێ پێشم دەبوو پۆستەکانشم پێم دەبوو سەرۆکی گەنجان لەبەرئەوەی کابرایەک بوو پیاوە پێ دەکەنی سوحبەتی لەگەڵ کامیرەوان دەکا ڕۆژنامەنووسان دەکا سوحبەتی لەگەڵ منان دەکا لەبەرئەم دەرێ منیش لێم ڕابینی وتم سەرۆک وەرە ڕسممان لەگەڵ بگرەوە یان وەرە بەس ئەمن نا هەرچی ڤاینەرە هونەرمەندە بابێت ڕسمی لەگەڵ گرتەوە ڤیدیۆی لەگەڵ لۆ شتەکی زۆر زۆر تەبیعیە سەرۆکی خۆمانە لۆ عارەب بێ ڕسمی لەگەڵ گرتەوە وەڵای وەزام ڕسمەکەش بێ هاوینێ بۆ غەڵەت نەم چونکە خۆم خودا بەس قەی ناکە سەرۆکی خۆمانە ئێستاکەش نەدەبایە قەت ڕسمی لەگەڵ بگریەوە سەرۆک مشکلێ نیە ڕسمت لەگەڵ گرتەوە ڕسمی لەگەرە مەش بگرەوە پەشیمان نیمە دەربارەی سەرۆکیش مام جەلال خۆشی دەویست ئەمە هەم خۆشمان دەوێ ڕێزێکی تایبەتیمان هەیە بەس وەڵای نە ڕادیۆیە نە هیچ حزبەشم سەر بە هیچ لایەنەشی نیم ئا سەر بە خۆم سەر بە خانمە ساریمە ئەی بتا خۆمە رێوە. يا بس هواي يقولوا لي يابا ليش طبوا الاربيل ليش تقول كردستان هواي حلوه عمي ما اقول انا بس اكل. ئەوجا گەر ئەو ڤیدیۆیەت بینی و پارتی دوو جار تفی لە خۆت بکە جاری یەکەمیان لەبەرئەوەی پارتی جاری دووەمیان لەبەرئەوەی عیسابی کابرایەکی عەرەبت لۆ ناکرێ معزز مکرم لەسەر سەگ ڕەوینین بۆ دێ لە هەولێرێ high life دەژی ڕەنجڕۆڤەریشی دەدەنێ بالعافیە بەرانەکینێ ئەگەر پارتی و کۆیلەشی سێ جار تفی لە خۆت بکۆ. جارێک لەبەرئەوەی پارتی، جاری دووەم لەبەرئەوەی حیسابی کابرایەکی عەرەبت لێ لۆ ناکرێ، جاری سێیەمیش تف لە خۆت بکەوە لەبەرئەوەی ئەو هەموو سەڕەوینەی کە دەیکەی و کۆیلایەتیەی لۆ پارتی دەیکەی باجەکەی ئەوەیە کابرایەک دێ لەسەر پشتینگۆ نیە لەسەر سەرڕەوینینگۆ کە هەموو ڕۆژێ جوون بە دار و بەردی دەدەن سوکایەتی بە دار و بەردی دەکەن لە بۆ پارتی و بارزانی ئاوا بارزانیش قەشمەریتان پێ دەکات دەم خۆ دەی لە بیر نەچی ئەگەر کۆیلەی پارتیشی سێ جار تفی لە خۆت کۆ.